مەسروور بارزانی ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی کوردستان لەم لێدوانە تایبەتیەدا هەوڵاتیان دڵنیا دەکاتەوە لە هیچ کەس خۆش نابن کە ئارامی و ئاسایشی کوردستان بخاتە مەترسیەوە. من پێشێکی دەستخۆشی لەو هەواڵانەم دەکەم کە توانیان لە کاتێکی زۆر خێرا دوای ئەو تەقینەوەی کە لە هەولێر لە شارۆچکەی عەنکاوە ڕوویدا ئەوانەیە کە تەقینەوەیان کرد لە ماوەی کەمتر لە 48 کاتژمێر زۆربەی ئەو تروریستانە دەستگیر بکەن، دوای ئەوەش بەرپرسی گەورەیان لە ئەمەلیاتێکی پێشتر بەرنامە داڕێژرا و ئەویش کوژرا، و لەم دوایەش ئێوە ئاگادارن کە لە کەرکووک گەورە تروریستێکی تر کە بەرپرس بووە لە زۆربەی ئەو تەقینەوانەی کە لە کوردستان ئەنجام دراونەوەش دەستگیر کرا. ئەمە خۆی لە خۆی باسیەوە دەکات کە لەخوا بە زیاد بێتوانایی هەواڵانی ئێمە زۆرە، و ئەوانەی کە بیانەوێ دەستدرێژی بکەنە سەر خاکی هەرێمی کوردستان ناتوانن دەربازیان بێ و دەستی دادگا پێیان دەگات، و لەخوا بە زیاد بێ ئەوانە هەموویان دەستگیر کراون، و ئینشاءالله ئەمەش دەبێتە کاریگەرێکی زۆری دەبێت لەسەر ئەوەی کە تەقینەوەکانی یانی تەقینەوەی تر ئینشاءالله ڕوونەدا، و ئەوانەی بیریش لە کاری خراپکاری لە کورسان دەکەنەوە ئەبێ ئەوەش بزانن کە ئەنجامی کردەوەکانیان بێگومان دەستگیرکردن و لە ناوچوونیان دەبێت. ئەم ئەندامە دیارەی شاندی کوردستان بە واشنگتۆن لە هەمبەر ناوەڕۆکی کۆبوونەوەکانیان لەگەڵ بەرپرسانی ئەمریکایی وتی جەنابی سەرۆک لە سەردانەکەی بۆ واشنگتۆن و چاوپێکەوتنەکانی لەگەڵ سەرۆک کۆمار و جێگری سەرۆک کۆمار و زۆر لە بەرپرسانی تری حکومەتی ئەمریکا و هەروەها بەرپرسان لە سەنات و لە کۆنگرێسی ئەمریکا، پەیامی گەلی کوردی پێیان ڕاگەیاند و سوپاسی پشتیوانی ئەمریکای کرد کە بە شێوەیەکی بەردەوام پشتیوانیان لە گەلی کورد کردووە بە تایبەتی لە هێرشە ئاسمانیەکانیان، و هەروەها ئەو پشتیوانیەی کە لە ڕووی سەربازیەوە بە کوردەکان گەیشتوون و ئەمریکا سەرپەرشتی هاوپەیمانیەتی کردووە کە بە هاوکاری پێشمەرگە دەکەن لە شەڕی دژی داعش. ئەمە یەکێک لە پەیامەکان بووە. هەروەها پەیامی گەلی کوردیشی بە سەرکردایەتی ئەمریکا گەیاندووە کە پێویستە داهاتوویەکی ڕۆناک بۆ گەلی کورد دەستنیشان بکرێ و دڵنیا ببینەوە لەوەی کە گەلی کورد جارێکی تر تووشی کارەسات و مەسات نابێتەوە، و ئەو بەڵێنەشی پێدراوە لە چاوپێکەوتنەکاندا. هەستمان کرد کە پشتیوانیەکی یەکجار زۆر هەیە لە ئەمریکا بۆ گەلی کورد، و بەڵێن ئەوەیان داوە کە جارێکی تر نایەڵێن خیانەت لە گەلی کورد بکرێ و نایەڵێن کە دەست درێژی بکرێتە سەر خاکی هەرێمی کوردستان، و وەکو هاوپەیمانێکی نزیک سەیری هەرێمی کوردستان دەکەن لە شەڕی دژی تروریزم و لە سەقامگیرکردنی ناوچەکە بە شێوەیەکی گشتی. هەروەها بەڵێنی هاوکاری بەردەوامیشیان داوە بۆ پێشمەرگە و بۆ خەڵکی کوردستان، و هەروەها سوپاسی هەرێمی کوردستانیان کردووە بۆ لە خۆگرتنی زیاتر لە ملیۆنێک و نیو پەنابەر چە لە ناو عێراق چە لە دەرەوەی عێراقی هاتوونەتە هەرێمی کوردستان، و ئەمەشیان لە بەرچاوە وەکو نمونەیەک لە ڕۆنشەڵاتی ناوەڕاست کە خەڵکی کوردستان توانی وێتی پێشانی هەموو دنیا بداتم کە نمونەیەکی جیاوازن لە ناوچەکە، و ئەتوانن مەسەلەی پێکەوە ژیان و ڕێزگرتن لە ئاین و نەتەوەکانی تر بکەن بە بنەمای سیاسەتی خۆیان، و ئەمەش جێی ڕێز و پێزانینی هەموو لایەک بووە. بارزانی ئاشکرای کرد کە ئەمریکا بەڵێنی هاوکاری و پشتیوانی زۆرتری داوە، و هەروەها دەشڵێت کە سەرۆک بارزانی مزگێنی سەرکەوتنی گەورەی پێیە. لە هەموو ڕۆیەکەوە قسەکراوە و داوای هاوکاری کراوە بۆ ئەوەی هەرێمی کوردستان لە هەموو ڕۆیەکەوە بەهێز بێ، و بەڵێنیش دراوە کە بەردەوام هاوکاری ئێمە بکرێ، و هەندێک شت هەیە لەوانەیە وردەکاری بێکە لە کاتی خۆی ئینشاءالله باسی لێ دەکەین. مەوێ بە تایبەتی بە خوشکبراکانی خۆشەویست بڵێم و بە پێشمەرگە قارەمانەکان کە ئەم ڕێز و پێزانینەی ئێستا لە شاندی هەرێمی کوردستان دەگیرێ ئەمە بەرهەمی خەبات و ماندووبوونی ئەو پێشمەرگە قارەمانانەیە، و ئەبێ هەموومان سەرمان بەرز بێ و سوپاسی زەحمەت و ماندووبوونی ئەو پێشمەرگە قارەمانانە بکەین، و بە تایبەتی خوێنی شەهیدان کە بووەتە
هەوێنی سەرکەوتنی هەرمی کوردستان و ئەو ڕێزوپێزانینەی کە لە هەرمی کوردستان دەگیرێ و ئەمەوێ ئەوەشیان پێ بڵێم کە دڵنیا بن ئینشاءاللە جەنابی سەرۆک هەواڵی خۆشی پێیە و کوردستانیش ئینشاءاللە بەرەو سەقامگیری زیاتر و سەرکەوتنی زیاتر هەنگاوتەنێت. شیاوی بەبیرهێنانەوەیە کە سەرۆک بارزانی ڕۆژی 3 مەی 2015 بە سەردانێکی فەرمی گەیشتە واشنگتۆن و لە ماوەی 1 هەفتەدا لەگەڵ گەورە بەرپرسانی ئەمریکایی لە کۆشی سپی وەزارەتەکانی دەرەوە بەرگری کۆنگرس و ئەنجومەنی نوێنەران و ناوەندەکانی هزر و لێکۆڵینەوە کۆبوونەوە و تێیدا پرسە گرنگەکانی نێوان هەولێر و واشنگتۆن تاوتوێکران. ڕەحیم ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.